سڵاوتان لێبێ. زۆر جار باس لەوە دەکرێت کە ڕێکخراوە نێودەوڵەتییەکان ڕاپۆرت لەسەر هەرێمی کوردستان دەردەکەن، ئەم ڕاپۆرتانە لەگەڵ هەست و خواستی دەسەڵاتدارانی هەرێمی کوردستاندا ناگونجێت. ئایا ئەم ڕاپۆرتانە چۆن دەنووسرێت؟ ئەوانەی کە سەردانی هەرێمی کوردستان دەکەن ئەو لایەنانە کێن کە دەیانبینن؟ گفتوگۆی پایتەخت ئەمشەو باس لە ئەو ڕاپۆرتانە دەکات کە ئەم ڕێکخراوە نێودەوڵەتیانە دەریدەکات، بۆ ئەم مەبەستەش میوانداری هەریەک لە بەڕێز چنار سەعد ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان، هەروەها جەبار ئەمین پەرلەمانتاری سویدی و دانا سەعید سۆفی ئەندامی پەرلەمانی کوردستان و سەرۆکی لیژنەی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی لە پەرلەمان. ئازیزان سەرەتا با هەموومان پێکەوە ئەم ڕاپۆرتە ببینین. ڕێکخراوە نێودەوڵەتەکانی مافی مرۆڤ و ئازادی ڕادەربڕین لە ڕاپۆرتەکانیاندا هەمیشە ئاماژە بە بارودۆخی هەرێمی کوردستان دەکەن لە ڕووی پێشێلکاری بەرامبەر بە مافی مرۆڤ و ڕۆژنامەنووسان، بەتایبەتیش هەردوو ڕێکخراوی هیومان ڕایتس وۆچ و ڕێکخراوی پەیامنێرانی بێسنوور کە لە دوایەمین بڵاوکردنەوەیاندا ئاماژەیان بە هەڕەشەی کاربەدەستانی هەرێمی کوردستان کردووە بۆ سەر ڕۆژنامەنووسان و پێشێلکاری مافەکانیان کە دیارترینیان هەڕەشەکانی وەزیری پێشمەرگەی هەرێمە بۆ سەر ڕۆژنامەنووس ئەحمەد میرە. ڕۆژنامەنووسێکی سەر بە پارتی دیموکراتی کوردستان زانیارەکانی نێو ئەم ڕاپۆرتە بە نادروست وەسف دەکات و ڕایدەگەیەنێت لە هەرێمی کوردستاندا ئازادییەکی ڕەها لەبارە بۆ مامەڵەکردنی پیشەی ڕۆژنامەوانی و دەشڵێت زۆر جار بڵاوکردنەوەی ئەو زانیاریانەی لەو ڕاپۆرتانەدا دێن لە بەرامبەر بڕە پارەیەکی دیاریکراودا. ڕێکخراوی هیومان ڕایتس وۆچ لەو ڕاپۆرتانەی کەوا کردوێتی لە ماوەکانی ڕابردوو چەند مولاحەزەیەک هەبووە لەو کارەکتەرانەی کەوا خوان ناو ڕێکخراوەکەن یانی هەست کراوە بە فشاری هێزێک یان بە میزاجی کەسێک ئەم ڕاپۆرتانە کراوە. سەرنووسەری ڕۆژنامەی ڕووبەر ڕایدەگەیەنێت، بەشێکی زۆر لەو ڕاپۆرتە نێودەوڵەتیانەی لەسەر پێشێلکارییەکانی مافەکانی مرۆڤ و ڕۆژنامەنووسان لە هەرێمی کوردستان بڵاودەکرێتەوە ڕاستە و خۆشمان شایەتحاڵین و لەنێو ڕووداوەکانیشدا هەین. بەشێکی زۆر ڕاستیان تێدایە، لەبەرئەوەی لە ئەرزی واقعدا فعلەن ئەو پێشێلکاریانە هەن و زۆرن و بەردەوامن و دووبارە دەبنەوە. کاریگەریشیان لەسەر ناوبانگی هەرێمی کوردستان زۆرە و. چالاکوانێکی ڕێکخراوەیی لەسەر ئاستی نێودەوڵەتی دەڵێ، ئەو زانیاریانەی لەنێو ڕاپۆرتەکاندا هەن زۆر ڕاستن، لەبەرئەوەی بە بەردەوامی ئەو پێشێلکارانە دووبارە دەبنەوە و نابێت لەلایەن حکومەتی هەرێمەوە ڕەتبکرێنەوە، بەڵکو دەبێ بەدواداچوون بۆ زانیارەکان بکرێت. لە دەزگاگەلێکی نێودەوڵەتیەوە کە چاوی سێیەمن و بەشێک نین لە ململانێکان لە هەرێمی کوردستان، بەڵکو وەکو پرەنسیپێکی ئەخلاقی و مەهەنی خۆیان ئەو دامودەزگا نێودەوڵەتیە بە ئیعتیبارانە ئەو ڕاپۆرتانە دەنووسن، بە مانای ئەوەیە لە هەرێمی کوردستان پێشێلکاری جددی و ڕاستەوخۆ هەیە. لە هەرێمی کوردستاندا بەدەر لە دەزگاکانی حکومی لە بواری مافی مرۆڤەوە چەندین ڕێکخراوی دیکەی ناحکومی بوونیان هەیە و زۆر جار ئەو ڕێکخراوانەش ڕاپۆرتی هاوشێوەی ڕێکخراوە نێونەتەوەیەکان بڵاودەکەنەوە بەڵام نابێتە مایەی بەهەند وەرگرتنیان لەلایەن دەسەڵاتی بەڕێوەبردندا. سەهین موفتی ئێن ئاڕ تی، تایبەت بە گفتوگۆی پایتەخت. جارێکی تر سڵاو. چنار خان ئەمەوێ لەگەڵ تۆ دەست پێ بکەم. ئایا ئەم ڕاپۆرتانەی کە دەردەچن سەبارەت بە هەرێمی کوردستان تا چەند لە ڕاستیەوە نزیکن؟ بەڵێ. سەرەتا زۆر سوپاس بۆ سازدانی ئەو بەرنامەیە و هەروەها من دەستخۆشی لەو ڕێکخراوانە دەکەم، ڕێکخراوە نێودەوڵەتیانە کە هەوڵ دەدەن چاودێرێکی باش بن لەسەر شێوازی بەڕێوەبردنی کاری میدیایی لە دونیا و هەروەها بوارەکانی مافی مرۆڤ لە هەموو دونیا، بۆی بزانن لە کوێن دەرێ کێشە هەیە و پێشێلکاری هەیە، هەوڵ دەدەن بە ڕاپۆرت زانیاری بدەن بە هەموو لایەنەکان و تەنانەت ئاگەداری خودی لایەنی پەیوەندار و دەسەڵاتداریش بکەنەوە. دیارە ئەو ڕێکخراوانە کارەکانیان تەنها ئەوە نییە کە چاودێری هەندێک وڵات بکەن و لایەنەکانی تریان وڵاتانی تریان ئیهمال کردبێ. بۆ نموونە ئەگەر باسی ڕێکخراوی هیومان ڕایتس وۆچ بکەین دەبینین ئەوە لە ساڵی 1978 ەوە دامەزراوە و ئەرکی چاودێری کردنی هەموو ئەو وڵاتانەیە و بەردەوامیش ڕاپۆرت دەدا لەسەر هەموو وڵاتێک چ ئەوانەی کە زۆر دیموکراتیشن و قۆناغێکی زۆر باش بەرەو پێشەوە چوونە، چ ئەو وڵاتانەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاستن یا لەو وڵاتانەی کە پێشیلکاری مافی مرۆڤ زۆرە. ئەمە جێگای دەستخۆشییە تۆ هەست بکەی چاودێرێک هەیە کە پارێزگاری لە مافەکەی تۆ دەکات سەرەڕای ئەو دەوڵەت و سیستەمانەی کە لەو وڵاتانەدا هەن. بەڵام دیارە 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 ئەوەی کە زۆر گرنگە لێرەدا ئێمە دەبێ بزانین شێوازی کۆکردنەوەی زانیاریەکانی ئەوان بە چ شکلێکە. ئالیەتەکەی دەقیقەن ڕەنگە من زۆر وردەکاریم نەبێ لەوەی کە ئایا ئەو کەناڵانەی کە ئیستفادەی لێ دەکەن بۆی زانیاری کۆ بکەنەوە بۆ نموونە بە تایبەتی ناو کوردستان ئایا کەسین ئایا ڕێکخراوەکانن ئایا بۆیە ئەوانە ئەگەر وازح ببن ڕەنگە تۆ دەتوانی تەقیمێکی تەواوی زانیاریەکان بکەی من پێم وایە بە تایبەتی ئەوەی کە لەسەر میدیا دەردەچێت من لەگەڵ سەندیکای ڕۆژنامەنووسان قسەم کردووە، لەگەڵ ئەوان باسی ئەوەمان کرد ئایا ئێوە چەندە ئاگادارن لەو زانیارییانەی کە لە قەناتەکانی دی دەڕوا بۆ ئەم ڕێکخراوانە بۆی حوکم لەسەر ئازادی یان نا ئازادی یا پێشێلکاری میدیایی لە کوردستان بدرێت. ئەوان بەڕاستی گوتیان ئێمە زۆر ناڕەحەتین لەوەی کە زانیارییەکان لەلایەن ئێمەوە وەکو پێویست وەرناگیرێ، ئێمە شەش مانگ جارێک لە سەندیکای ڕۆژنامەنووسان ڕاپۆرتی خۆمان دەردەکەین، 90% میدیاکارەکانی کوردستان لەوێ ئەندامن و هەموو ئەو حەدەسانەی کە ڕوودەدا سەبارەت بە کەسەکانی کە ڕۆژنامەنووسن، میدیاکارن لەوێ تەسبیت دەکرێ، جا حەدەسە کە پێشێلکارەکان بێ یان نا، بەڵام ئەو کەناڵە زیاتر ئێمەی تەقریبەن ئەو سەندیکایە موعتەبەرە و بەرفراوانەی کوردستان وەکو پێویست بە ئەهمیەت وەرنەگیراوە زانیاریەکانی ئەوان. بۆیە تەبعەن ئەمە بەو مانایە نیە لە کوردستان یا ئەو زانیاریە وا نین، دروست نین و ئەوان هەموویان چەواشەکاریە و هەڵبەستراوە. بەشێکی ڕاستە بەڵام من پێم وایە موبالەغەیەکی زۆریشی تێدەکرێ. بێگومان لە کوردستاندا لە کۆمەڵگایەک کە تازە خەریکە بە دێموکراسی دەبێ، پێشێلکاریەکانی مافی مرۆڤ ڕوودەدا بەس لەسەر حالاتی فەردی نەک بە شێوەیەکی بەرفرەوان و سیستماتیک وەک بڵێی ئەوە نیزامێکە کار بۆ ئەوە دەکا و بەرنامە کاری لەسەر دەکا. بۆیە من پێم وایە ئەمە ئەمە دۆخێکە هەیە جێگای دەستخۆشیە دەبێ خوێندنەوەیەکی واقیعی لە بۆ ئەگەر یارمەتیم بدەی بۆی بۆ لەوە دەرنەچین کاک جەبار ئەمین لەگەڵ چەند پەرلەمانتارێکی تر سەردانی کوردستانتان کرد و ئێوەش یەکێک بوون لەوانەی کە ڕاپۆرتێکتان لەسەر ئەو بارودۆخەی ئێستا نووسی. یانی چۆنیەتی بڕیاردان چۆن دێت یانی بۆی سەردانی هەرێمی کوردستان بکەن لە پێشا دواتر بزانین ئەو کەسانە کێن کە ئەیبینن لەسەر چ ئەساس و بنەمایەک؟ ئێمە وەکو ئەندامی پەرلەمانێکی ڕۆژاوا سەردانی زۆر وڵات دەکەین، سەردانی مەغریبەکەین، سەردانی وڵاتانی لاتین ئەمریکا. هەفتەی تر لەگەڵ شاندێکی ئەوروپیا دەچم بۆ تورکیا، مانگێکی تر دەچم بۆ فەلەستین، ئەمە بەشێکە لە ئیشەکانمان، لە ئیشی پەرلەمەنتارێکی وڵاتێکی ڕۆژاوا کە ئەوەیە بزانێت لە جیهان چی ڕووەدا. ئێمە زۆر مەیلمان بۆ هات بۆ سەبارەت بەم کێشەی کە لە کوردستان هەیە، زۆر مەیلمان بۆ هات وەکو پەرلەمەنتار لە چەپ و ڕاستەوە مەیلمان بۆ هات لە کوردستان ئەمە هەیە، ئەوە هەیە، ئەوە هەیە، ئەوە هەیە، بۆیە ئێمە بە باشمان زانی خۆمان بێین سەردانی کوردستان بکەین لە باتی ئەوەی تەواو بڕوا بکەین بەو نامانە و بەو ڕاپۆرتانەی کە بۆمان دێ خۆمان بچین سەردانێ بکەین سەردانێ بکەین و پێشمان زۆر گرنگ بوو هەموو لایەک ببینین ئێمە ناخوازین بێین بۆ ئێرە دەسەڵات ببینین و بڕۆینەوە. نەمان دەخواست بێین بۆ ئێرە ئۆپۆزیسیۆن ببینین و بڕۆینەوە. نەمانەویست بێین بۆ ئێرە دوو کەس ببینین کە بەشێک نەبن، یانی بەشێکی فراوان نەبن لەو گەلە و بڕۆینەوە. لەبەرئەوە بەشێکی گرنگی سەردانەکەی ئێمە ئەوە بوو کە بەرنامە داڕێژین کێ ببینین. بەرنامەمان داڕشت کە دەسەڵات ببینین، پارتی دیموکراتی کوردستان ببینین، یەکێتی نیشتیمانی کوردستان ببینین، سەرۆکی حکومەت ببینین، سەرۆکی هەرێم ببینین، زۆربەی ئەمانەمان دی، لە هەمان کاتا بڕیارماندا ئۆپۆزیسیۆن ببینین، یەکگرتوومان بینی، گۆڕانمان بینی، کۆمەڵگای مەدەنی، ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی، جگە لەوەش ئێمە هەڵبەتە مێدیاکان ئەخوێنینەوە، یانی زۆر لەو شتانەی ئێستا جیهانی ئەمڕۆ کە شتێک ڕووەدا لە شارێکا لە جیهانا، سەیرەکەی پاش سەعاتێ دوو سەعات زۆربەی پەرلەمەنتاری جیهان ئاگایان لێیە. وەرەگێڕێ بۆ زمانێکی تر. لەبەرئەوە دەمانزانی بۆ نموونە لە هەولێر یاخود لە سلێمانی یان لە کەرکووک چ مامۆستایەک، چ قوتابییەک چی بەسەر هاتووە، چی بەسەر هاتووین سەردانمان کردووە. چووین بۆ ماڵی چەند مامۆستایەک. چووین بۆ ماڵی شەهید. چووین بۆ ماڵی خاوەنکار. زۆر خەڵکمان دیوە. ئێمە پاش ئەوەی هەموومان دی و هەوڵمان با دوکومێنت وەرگرین لە خەڵکی، کە یەکێ ئیدیعای شتێکی کرد دەمانەوێ دوکومێنتی چییە. لێدراوە فەرموو سەیری لەشم بکەن فلانە ڕۆژ گیراوم وام لێکراوە فلانە کەس وای لێکردووم پاش ئەوەش ئێمە هەوڵمان دەدا لێی بکەن و ئایا ئەمە ڕاستە؟ زۆربەی جارەکان بۆمان دەرکەوت کە ڕاستە، هەندێ جار بۆمان دەرکەوت کە نا. ئەو کاتە کردتانە ڕاپۆرت؟ ئەوسا ئێمە کردمان بە ڕاپۆرت هەتاکوو ئێمە تەواو بەڵگەمان پێ نەبوو نەمانتوانیوە بیکەینەوە و کاتێ بەڵگەشمان پێ نەبووە نە نە ئێمە ناڵێین ئێمە دەمانوت فلانە کەس وا دەڵێ فلانە کەس وا دەڵێ لەبەرئەوە ڕاپۆرتی ئێمە بخوێنینەوە سەیرەکەی ئەوانەی کە ئێمە بەڵگەمان پێ ئێمە دەیڵێین ئەوەی ئێمە بەڵگەمان پێی نییە یەکسەر خستومانەتە زمانی یەکێکی تر کە ئەو وا دەڵێ. بەڵێ کاک دانا ئێوە لە پەرلەمانی کوردستان جەنابت سەرۆکی لیژنەی ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی چۆن موراقەبەی ئەم ڕاپۆرتانە دەکەن یانی کە ئەو ڕاپۆرتانە دەرەچێت چۆن دەیبینن چۆن موراقەبەی ئەکەن چی دەکەن بۆ ئەوەی کە ئەو شتانەی کە دەرەچێت لەو ڕاپۆرتانە تکرار نەبێتەوە؟ بەڵێ زۆر سپاس. من بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بدەمەوە حەز دەکەم جۆرێک لە پۆڵێنبەندی بکەم لەسەر ئەو ڕاپۆرتانەی یاخود ئەو شێوازی چاودێریکردنەی کە لە دەرەوەی کوردستانەوە هەیە. من پێ وایە دوو شێواز هەیە، یەکێکیان ئەوەیە کە ڕەسمی و دبلۆماسییە، لە لایەن با بڵێین وڵاتانەوە دەکرێ، ئەوانەی کە با بڵێین بەرژەوەندیان هەیە لێرە. بەشەکەی تری ئەوە ڕێکخراوە ناحکومییەکانن یاخود هەندێک لایەنی تری کە پەیوەندییان بە دەکرێ ئەندامی پەرلەمان بن کە ئیهتیماماتیان هەیە بۆ مەسەلەی مافی مرۆڤ یاخود هەر ئەوەیش تر، بەڵام دەتوانم بڵێم کەناڵێکی ڕەسمی نییە یاخود شبه ڕەسمییە. ئەوانەی کە ڕێکخراوانەی ڕێکخراوە ناحکومییەکان دەیکەن لە بابەتی هیومان ڕایتس وۆچ یاخود پەیامنێرانی بێ سنوور یاخود هەندێ با بڵێن هەوڵی پەرلەمانتاران لە بەڵام بە شێوەیەکی ناڕەسمی ئەوانە دەتوانم بڵێم هیچ بەرژەوەندێکیان لەو وڵاتانە نییە تەنیا ئەوە نەبێ کە با بڵێن کۆمەڵە پرەنسیپ هەیە، پرەنسیپەکانی مافی مرۆڤ، ئەوانەش ئەو پرنسیپانەش پرنسیپی universal ن، لەبەرئەوەش بۆیە ئەوانە یانی هیچ سنوورێکیان نییە، هیچ بەرژەوەندێکیشیان نییە، تەنیا هەدەفەکە ئەوەیە لە مەسەلەی مافی مرۆڤ بکۆڵنەوە. ئەوەی تر ئەو لایەنەکەی تر لایەنی ڕەسمی و دبلۆماسییە کە وڵاتەکانن کە ئەوانەی بە جۆرێک لە جۆرەکان پەیوەندییەکی ڕەسمیان هەیە لەگەڵ با بڵێین ئەگەر نموونە هەرێم بینینەوە لێرە هەرێم بۆ نموونە ئەمریکا لێرە بەرژەوەندی تایبەتی خۆی هەیە UN هەیتی وەکو با بڵێن ئەوەشی ڕەسمی هەروەها ئەو وڵاتەکانی تری کە با بڵێن ئەویان هەیە لێرە لە لە هەرێمی کوردستان نوێنەرایەتیان هەیە. دەتوانم بڵێم ئەوانەی ڕاپۆرتانە یاخود ئەو شێوازی چاودێریەی کە لەلایەن ڕەسمیەکانەوە دەکرێ جۆرێک لە تەحەفوزی تێدایە، حساب بۆ بەرژەوەندی تایبەتی خۆیان دەکەن و هەروەها دەیانەوێ بە هەر شێوەیەک بێت جۆرێک لە ئارامی هەبێ و لە بەرامبەر ئەوەدا چاوپۆشی لە هەندێک مەسەلەی تر دەکەن. بەڵام ئەوانەی کە ڕێکخراوە ناحکومییەکان دەیکەن لە بابەتی با بڵێین هیومان ڕایتس وۆچ و ئەوانی تر، دەتوانم بڵێم ئەوانە هیچ بەرژەوەندێکیان نییە، هیچ ئیلتیزاماتێکیشیان نییە بەرامبەر بە با بڵێین هەرێم، بۆیە زیاتر هەوڵ دەدەن زیاتر شتەکان چۆنە ئاوا تۆماری بکەن و بیر لە مەسەلەی ئەوە نەکەنەوە تا چەند ئەوە لە بەرژەوەندی ئەو هەرێمەدایە یا لە بەرژەوەندی ئەو هەرێمەدا نییە. ئێمە وەکو پەرلەمان دەتوانم بڵێم بە پێی تایبەتمەندی لێژنەکان چاودێری لەو با بڵێین ئەو ڕاپۆرتانە دەکەین. هەندێکیان دەتوانم بڵێم پەیوەندیشمان هەیە لەگەڵ بۆ نموونە لەگەڵ یۆنامی کە بۆ خۆیان ئەوانیش ڕاپۆرتی ساڵانەیان دەبێت. ئەوانە پرۆگرامێکیان هەیە بە ناوی UPR ساڵانە کۆمەڵێک ڕاسپاردە دەدەن بەو وڵاتانەی کە لەگەڵیان ئیش دەکەن. پرۆگرامەکەش بە هاوکاری لەگەڵ NGO کان دەکرێت هەروەها لەگەڵ لایەنی ڕەسمیش با بڵێین لێرە. پار ساڵ کۆمەڵێ ڕاسپاردەیان دا بە حکوومەتی هەرێم. بەڵام گرفتەکە لەوەدایە تا ئێستا ئالیەتێک نەدۆزراوەتەوە بۆ ئەوەی ئیش بکرێت بە فعلی لەسەر ئەو ڕاسپاردانە. ئێستا لە هەوڵی ئەوەداین، پرۆگرامێکیان هەیە، دایانەوێت لە خلالی ساڵێکدا وا بکەین کە ئەو ڕاسپاردانە بە فعلی لە نێوانی با بڵێین ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی و بە پەیوەندی لەگەڵ با بڵێین دامودەزگاکانی حکوومەت وا بکرێت ئیش لەسەر کەموکوڕی لە شوێنێک هەیە ئیش لەسەر ئەو شتانە بکرێت. بۆ نموونە ئەگەر ئێستا بە سوودوەرگرتن لە ڕاپۆرتەکەی با بڵێین هیومان ڕایتس وۆچ، هەست دەکەین دەستدرێژی لەسەر دەستدرێژی لەسەر ڕۆژنامەنووسان هەیە، هەڕەشە هەیە لەسەریان، هەندێک جار لێدان هەبووە، یاخود بۆ نموونە مەسەلەی ڕێگرتن هەبووە لە مەسەلەی کۆبوونەوە و خۆپیشاندان و ئەو مەسەلانە. ئەوە دەبێت ئالیەتێک بدۆزرێتەوە چۆن معالەجەی ئەو ئەو خروقاتانە بکرێت. دەتوانم بڵێم یانی بەڕاستی دان بەوەشدا بنێم کە تا ئێستا ئەو ئالیەتە بە باشی ئیشی پێ نەکراوە، تا ئێستا یانی ئالیەتێک نیە بۆ ئەوەی بتوانین معالەجەی ئەو کەموکوڕیانە بکەین، بەشێکی پەیوەندی بە مەسەلەی ئەوەیە کە تا ئێستا پەیوەندیەکان پەیوەندیەکی با بڵێین تەنزیم نەکراوە لە نێوانی ئێمە و وەکو با بڵێین جیهەتێکی تەشریعی لەگەڵ حکوومەت هەروەها لەگەڵ ڕێکخراوە ناحکومیەکان. من پێم وایە ئەگەر ئێمە بتوانین. ئالیەتێک بدۆزیبینەوە لە نێوانی ئەو سێ لایەنە، هەروەها بە هاوکاری باڵێن چاودێرە نێودەوڵەتیەکان، من پێم وایە دەتوانین ئیش لەسەر ئەو کەموکوڕیانە بکەین. چنار خان، زۆر جار هەردوو پارتە سەرەکیەکەی دەسەڵات یانی باس لەوە ئەکەن یان خود ئەو کەسانە بەوە تۆمەتبارەکەن کە دژی کوردن ئەوەی ئەم ڕاپۆرتانە ئەنووسن یانی لە دواهەمینیانە ئەوەی کە یەکێتی نیشتیمانی وەڵامێکی پێم وابێ وەفدە پەرلەمانتارە سویدیەکەی یاوەتەوە کە ئەڵێ ئەمانە کاتی خۆی هەر دژی کورد ئیشیان کردووە. ئەمە بۆ یانی ئەم یەکسەر تاوانبارکردن بەبێ ئەوەی بزانی تا ئەم ڕاپۆرتە چەند ڕاستە یان لە ڕاستیەوە نزیکە یان نا؟ سروە خان، من دەمەوێ باسی ئەوە بکەین کە چ شتێک لە پشت ئەوەیە ئەو حەدەسانە ڕووبدات. بۆ نموونە تۆ باسی ڕاپۆرتێک دەکەی، بەڵام من پێم وایە ئەو ڕاپۆرتە نەتیجەی ڕوودانی هەندێک حەدەسە و ئەوە لەوێ دەرەنجامە، دەرەنجامی ڕوودانی حەدەسێکە و باسی لێوە دەکرێ. بەڵام ئەو ئەسبابانەی بوونە سەبەبی ڕوودانی ئەو حەدەسانە و پێشێلکارییانە چین؟ من پێم وایە نابێ ڕۆژنامەنووس و ڕاگەیاندکارەکانی ما ئەگەر قسە لەسەر ڕاگەیاندن و پێشێلکاری مافی ئەوانە، نابێ ئەوان وا بیر بکەنەوە کە سیاسەتمەدارەکانی ئێمە و دەسەڵاتدارانی ئێمە وەکو پێویست بنەماکانی دێموکراسی و مافی مرۆڤ پەیڕەو ناکەن، بەڵام باوەڕیان ئەوە بێ کە ئەوان خۆیان 100% ئەو مەسەلەیە ڕەچاو دەکەن. من پێم وایە چونکە ئەوە ئەوە جۆرە ئیزدیواجیەتێکە، ئەگەر ئەوان ناتوان زۆر دێموکراسی بن، ڕەنگە ئەوانیش لە هەمانکاتدا لەوەدا خەلەلیان هەبووە کە نەیانتوانیوە هەموو چوارچێوەکان موراعات بکەن. لێرەدا لەو دوو حالەتە ئیستیدامێک، پێکداچوونێک ڕوودەدا لە نێوان هەردووکیان، ئەو حالەتانە ڕوودەدا کە ئێمە مامەڵەی لەگەڵ دەکەین. دیارە کۆمەڵێک سەبەب هەن کە ئەو ڕاپۆرتانە بەرز دەکرێنەوە. من ناڵێم هەموو ئەوانە دەستی بێگانەن، نەخێر باوەڕم بەوە نییە، هەندێکیان واقیعین، هەندێک لەو ڕاپۆرت و زانیاریانەی کە بەرز دەکرێنەوە واقیعین و ڕوویان داوە، بەڵام دەبێ ئەوەش لە بیر نەکەین هەرێمی کوردستان لە ڕووی سیاسییەوە، لە ڕووی هەرێمییەوە شوێنێکی زۆر هەستیارە لە ڕوانگەی سیاسییەوە. ئەمانە زۆر جار وایە ئایا ئایا دەتوانین ئینکاری ئەوە بکەین ئەو هەرێمە ئەوەندە جێگیر و سەربەخۆیە هیچ دەستێوەردان و هیچ ململانێیەکی سیاسی لەو ناوە لە ئارادا نییە؟ نەخێر ئێمە ناتوانین ئینکاری ئەوەش بکەین. کەواتە هەندێکیان واقیعین، هەندێکیان ڕەنگە دەستێوەردانە و هەندێکیان موبالەغەیە، هەندێکیشیان حالاتی شەخسین. دەزانی یەنی زۆر ئەمە ئەمە برادەران پێشی بێینە ستۆدیۆ موناقەشەی ئەوەمان دەکرد لە وڵاتی ئێمەدا زۆر جار وایە تێکەڵاوی شتە شەخسیەکان و کێشە شەخسیەکان دەکرێت بە کێشە عامەکان. ئەمە زۆر جار وێ دەبتە سەبەبی ئەوەی کە من لەگەڵ فلانە کەس موشکیلەم هەیە، دێم لە جیاتی ئەو موشکیلە لەسەر ئاستی شەخسی موعالەجەی بکەم، دەیکەمە موشکیلەیەکی عام. جا ئەوە ئەوەش بە جۆرێک لە جۆرەکان ڕوخساری کۆمەڵگایەک دەشێوێنی تۆ پێت وایە لە هەولێر بە تایبەت لە هەولێر ڕەچاوی هەموو پرنسیپەکانی مافی مرۆڤ کرابێت؟ نا من من قەت ناتوانم ئەو ئەوەیە بدەم بڵێم 100% لە هەولێر یەکێک لەو شارانەی کە من زۆر لێ نزیکم هەموو پرەنسیپەکانی مافی مرۆڤ جێبەجێ دەبن، نەخێر لەبەرئەوەی هەولێر بەشێکە لە هەرێم، هەرێم بەشێکە لە عێراق، عێراق لە ماوەیەکی دوورودرێژی مێژووی خۆیدا لە ژێر چەپەرۆکی سیستەمەکی دیکتاتۆری بەڕێوەچووە، کولتوورێک لەو وڵاتە ئێستا حاکمە، من دەتوانم ئەو عێراقە، ئەو هەرێمە کە بەشێکە لەوە، بەوە تەشبیه بکەم، مرۆڤێک کە لە قۆناغی نەخۆشیی زۆر کوشندە ڕزگاری دەبێت دێتە مەرحەلەی نەقاهە، لە مەرحەلەی نەقاهە کۆمەڵێک عەوارزی لێ دروست دەبێت کە دائیمەن باجی ئەو زەرفە دەدا، بۆیە لەو کۆمەڵگایە ئێستاکە ئێمە لە ڕووی کولتووریدا ناتوانم بڵێم 100% بووینە کۆمەڵگایەکی دیموکرات و مەدەنی، ئەو ئەو ئاسەواری کۆمەڵگا عەشایریەکە و ئاسەواری کۆمەڵگایەکی دیکتاتۆر و ئاسەواری کۆمەڵێک لایەنی دی لەناو ئەو کۆمەڵگایە بەدیار دەکەوێ. بۆیە زۆر حالەت کە ڕوو دەدا عەفوم دەکەی سروە خان زۆر جار وایە بۆ نمونە بەرپرسێکی موعەیەن ڕەنگە باوەڕی بە ئەوە بێ کەسێک نەقدی بکا زۆر بە توندی و مەقالەیەکی زۆر توندی لەسەر بنووسی بەڵام زۆر جار وەیە پاسەوانەکەی قبوڵی ئەوە ناکا لەبەروەی عەقڵیەتی ئەو بەو ئەندازەیە کراوەیە نیە ڕێگا بە خۆی دەدا بچێ لەو کەسە بدا کە بابەتێکی لەسەر ئەمەش دەچێتە قالبی ئەوەی محاسەبەی ئەو ناکرێت جا جا لە لە محاسەبە کردن ئێمە کەموکورتیمان هەیە من 100% پێت دەڵێم دەبێ موئەسەساتی قەزایی و و دادگاکانی ئێمە زۆر تەفعیل ببن هیچ کەسێک ڕێگە بە خۆ نەدا لەسەر نووسینی بابەتێکی موعەیەن یا بیەوێت دەستدرێژی بکاتە سەر کەسێکی تر، بەڵام لە بەرامبەر ئەوەشدا میدیاکارەکانی ئێمەش دەبێ موراعاتی ئەخلاقی ڕۆژنامەگەری بکەن و ئەوانیش دەبێ قبوڵیان بێ کاتێک پێشێلکاری دەکەن و. ئیتیهامی من و فلان دەکەن ئێمە بیانبەینە بەر دادگا. بەڵام کێشەکە لەوەدایە سروە خان زۆر جار وایە میدیاکارەکانی مە تەبعەن ئەمە عام نییە ئێمە لەگەڵ ئاماژە بە هەندێک کەس دەکەین ڕێزم هەیە بۆ زۆران بەڵام هەندێکیان تەنانەت زۆر جار وەیە گە دەسەڵات و پارتی و یەکێتی یان من کەسێکی تر ئەوانەی کە لەو وڵاتە هەین سیاسەت دەکەن یا بەرپرسیارێتیان هەیە زۆر جار وەیە دەتەوێت دیفاع لە حەقی خۆت بکەی بابەتێکی تایبەتی لەسەر تۆ و کەسێک دەردەچێ دەچی لە دادگا شکایەتی لێ دەکەی دەیکاتە هەڵات دەڵێ ئەوە پێشێلکاری مافی ڕۆژنامەگەریە من پێم وایە ئەگەر باسی ئەو ئەو شکات قبوڵی نیە. شکاتکاریە کەین پارتی دیموکراتی کوردستانیش یەکێکە لەو پارتانەی کە زۆر شکات لە لە ڕۆژنامە ڕێگای لە ڕێگای دادگا کاتێک نووسەر ئەو هەست دەکات دەکا مافی پێشێل کراوە بۆی هەیە بڕوا لە دادگا بەڵام بۆی نیە ئەزیەتی هیچ کەسێک بدا من لەگەڵ ئەوەم. بەڵێ کاک جەبار. یان یەکێتی نیشتیمانی کوردستان بەوە تۆمەتباریان کردن کە ئێوە دەستتان لە کاروباری ناوەوەی هەرێمی کوردستان داوە. مەسەلەکانی مافی مرۆڤ پەیوەندی بە کاروباری ناوەوەی هەر جێگایەک یە یا هەر وڵاتێک هەیە کە باسی بکەی؟ کاک دانا لە قسەکانی خۆدا ئیشارەتێکی جوانی ئەوەی کرد کە زۆر لەمانەی کە ئەم ڕاپۆرتانە نووسن بۆ نموونە ئێستا ئەمە ئەمنستی هیچ بەرژەوەندیەکی شەخسیان نییە لەگەڵ یەکگرتوو بن دژی پارتی دیموکراتی کوردستان یان لەگەڵ یەکێتی بن دژی گۆڕان ئەمانە هیچ ئێمە من خۆم 30 ساڵە لە دەرەوەم ئێمە ئەم 30 ساڵە هەموو ساڵێ سوودمان لە ڕاپۆرتەکانی ئەمان وەرگرتووە کە دژی تورکیا قسەمان کردووە کە دژی ئێران قسەمان کردووە کە دژی حکومەتی فاشی عێراق قسەمان کردووە کە دژی سوریا قسەکە هەموو ساڵێ پێشێلکردنەکانی مافی مرۆڤ لەو وڵاتانەیە ئێمە سوودمان وەرگرتووە. لەبەرئەوە هیچ کات قبوڵمان نەکردووە سەدام بڵێ ئەمانە لایەنگرن و ئەمانە باسی مرۆڤەکە باسی مافی مرۆڤەکەن بە Human Rights Watch هیچ بەرژەوەندیەکی نییە بێ ئەمەی ئەم لایەنی ئەم حزبە یان ئەو حزبە بکرێت پەیامنێری بێ سنوور ئەمانە هەندێ لە پەرلەمانتارانی جیهان کە بێن بۆ ئێرە ڕەچاوی هی هەندێ شت ناکەن و بەرژەوەندیشیان نیە. ئێمە کە هاتین ئێمە نامانەوێ لەبەر چاوی جوانی حیزبێک یان ڕێکخراوێک هەندێ شت نەنووسین، چونکە ئیشی ئێمە نیە. ئێمە ئەوەی دەیبینین دەینووسین. دوایی هۆکەی چیە ئەوە ئەو ڕێکخراوانە خۆیان لەناو خۆیانە لە کوردستان بازە جاڕنامەیەک هەیە جاڕنامەی جیهانی مافی مرۆڤ. ئەم جاڕنامەیە سەرکردایەتی حیزبەکانی ئێمە، هەرێمی ئێمە، دەوڵەتی عێراقی ئێمە هەمووی پێی باشە پابەندە. کە ئێستە ئێمە دەیەین دێین سەیرەکەین با بڵێین بەندی حەوتی، بەندی بیستی، بەندی نۆزدەی، بەندی 21ی کە دەیبینین بەند بە بەند پێشێل دەکرێ لێرە، ئێمە دەبێ باسی کەین. کە دەبینین بۆ نموونە ڕێی خۆپیشاندەر نادرێ لە هەولێر. نموونەیەک دێنمەوە. هەڵبەتە بێ ئەوەی باسی کەین هۆکەی ئەوان دوایی دەسەڵات خۆی باسی کا بۆ، بەس ئینکاری نابێ لەوە بکرێ کە ئەم مافە خوراوە، ئەم مافە پێشێل کراوە. لە سلێمانی کە دەبینین بۆ نموونە نووسەرێک دەیگرن، عەزێتی دەدەن، ئەشکەنجەی ئەدەن، ئەم ئەم لاولای ئەشکێنن، زیندانی ئەکەن، دەبێ بێین دەبێ ئێمە بینووسین. ئەمانە ئێمە دەینووسین، هیچ بەرژەوەندییەکی تایبەتمان نییە، لایەنگری هیچیان نین، دژی هیچیشیان نین. ئێمە باسی ئەم پرنسیپە جیهانیانە ئەکەین، بەڵام بەداخەوە هەندێک من خۆم. کەواتە ئەمە دەست وەردان نییە لە کاروباری ناوخۆی. ئەمە ئێستا لەمە سەر ئەوە ئێستا ئێم من چەند جارێ خۆم چووم بۆ تورکیا لەگەڵ وەفدی تر هاتووم کاتی سەدامیش هاتووم بۆ ئێرە بۆ کوردستان کە شتمان نووسیوە لەسەر سوریا شتمان نووسیوە لەسەر ئێران شتمان نووسیوە ئەم حکومەتانە هیچ جارێک حکومەتی تورکی کە پێمان وتووە فاشیست سەدەها جار، حکومەتی ئێران هیچ جارێ ئیعتیرازێکیان نەناردووە بۆ پەرلەمان وەلای ئێمە یان بۆ سەرکردایەتی حزبەکانی بڵێ ئێمە دەست دەست تێوەردانە لە ئینی ناوخۆی ئێمە. لەبەرئەوە من پێم ناخۆشە کە دەبینم حزبەکانی دەسەڵاتی کوردستانی خۆمان نامە دەنێرن لەسەر ئەوەی چوار پەرلەمانتارکە یان سێ پەرلەمانتار پێنج دەقە قسەیان کردووە و وتویانە ڕێز بگرن لە مافی مرۆڤ. ئەمە دەلالەتی ناتەحەمولیە دەبێ ئێمە زۆر لەوە شارەزاتر بین، لەوە زێ زۆر لێبردووتر بین، دەبێ سپاسی ئەوانە بکەین، من پێم وایە ئەرکێکی گرنگی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان، یەکیەتیی نیشتیمانیی کوردستان، حزبەکانی تری حزبەکانی ئۆپۆزیسیۆن، پەرلەمانی کوردستان تاووتوێیەکی ئەم ڕاپۆرتانە بکا. هەتاکوو چەند ساڵێ لەمەوبەر ئەمانە هەمووی لە بەرژەوەندیی ئێمەیا بوون، ئەم ڕاپۆرتانە هەمووی. هومان ڕایت وۆچ بوو، ئەمنستی بوو، پەیامنێری بێ سنوور بوو، پەرلەمانتارەکانی جیهان بوو، باشە بۆ ئێستا ئەمە هەموویان دژی ئێمە ئەنووسن؟ یانی دەبێ ئەم پرسیارە ئێمە بکەین، نابێ وا بە ئاسانی ڕەتی کەینەوە و بە ئێمە بڵێن سێ پەرلەمانتار هاتوون بۆ کوردستان، یەکێتی نیشتیمانی کوردستان لە سایتی خۆی بڵێ مێژووی ئەمانە دیارە کە دژی کوردن. چ مێژوویەک دەریەخا کە بودیل سێ باڵیۆز دژی کوردە؟ بە پێچەوانەوە ئەو ئافرەتە 20 ساڵە پشتگیری کوردی کردووە لە ژیانیا، تەنانەت هەر ناڵێ کوردستانی عێراق، دەڵێ کوردستانی باشوور، ئی وشەی عێراق بەکار نایەنێ، یان ئەمریکا یان هاوڕێیانی تر. ئەمە یانی بێ تەحەمولی سیاسەتمەداری ئێمە دەرەخات. دەبێ ئێمە زۆر لەوە زیرەکتر بین، نابێ ئێمە خۆمان بێنینە ئەو ئاستە. بەڵێ کاک دانا، ئەو ڕاپۆرتانە هەر ئەوانە نەبوون کە ئێوە یاخود ئۆپۆزسیۆنی عێراقی ئەوسا ئیعتیمادیان لەسەرە کرد و هەتا بۆ ئەمریکا لەگەڵ حکومەتی ئەمریکیا بە ئیعتیماد لەسەر ئەو ڕاپۆرتانە ئەیان وت ئەوە ڕژێمی عێراقی ئەو ڕژێمەیە. ئێستە بۆچی ئەم ڕاپۆرتانە ناڕاستن؟ ڕاستەکەی من دیسان دەمەوێت بگەڕێمەوە بۆ ئەو پرنسیپەی کە مافی مرۆڤ سنووری نییە و نەبەستراوەتەوە بە هیچ کات و شوێنێکەوە. پرنسیپێکی یونیڤێرسالە، یانی هەموو مرۆڤەکان دەگرێتەوە بە بێ جیاوازی لە هەر شوێنێک بژین، لە هەر کاتێک بژین. جا بۆیە ئێمە ناتوانین بەڕاستی بڵێین ئەوە لە سەردەمی بەعس ڕاست بوو بەڵام لە ئێستا ڕاست نییە، یاخود لە فڵانە وڵات ڕاستە لێرە ڕاست نییە. یانی دەبێ وەکو وەکو پرنسیپێکی گشتی تەمەشای ماف مافەکانی مرۆڤ بکەین. جا بۆیە یانی ئەوە خۆی لە خۆیدا وەڵامی ئەو پرسیارەیە، یانی تۆ ناتوانی بڵێی وەڵا ئەوانەی ئێستا کە دەینووسن لەسەر ئێمە بەرژەوەندی تایبەتی خۆیان هەیە، ڕاست ڕاست نییە، شتەکانیان دروست نییە. جا بۆیە یانی وەک گوتم یانی ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ پرنسیپە بۆمان دەرەکەوێت کە ئەوە هیچ ئەسڵ و ئەساسێکی نییە. ئێمە بە پێچەوانەوە دەبێ سوپاسی ئەو ڕێکخراوانە بکەین کە ئەوان لێکۆڵینەوە دەکەن لەسەر مافەکە وەزعی مافی مرۆڤ لێرە و لە جیاتی ئێمە ئەو ئیشە دەکەن. بەڕاستی ئێمە دەبێ دەبێ سوود لەو لەو تێبینیانەی ئەوان وەربگرین و بێنین ئیشیان لەسەر بکەین، بزانین هەڵەکانمان لە کوێیە، بۆ ئەو شتانە ڕوو دەدات لێرە. بەڕاستی یانی یانی ئێمە دەبێ بەو چاوە تەمەشای بکەین، ئەگەر خەلەلێکیش هەبێ، ئەگەر ڕاپۆرتێکیش هەبێ، بۆ نموونە جۆرێک لە ئەوەی تیابێ لە لایەنگری تیابێ یاخود بۆنی ئەوەی لێبێ، بەڕاستی ئەوە لە ئەسلی ئەوەکە کەم ناکاتەوە، یانی لە مەسەلەکە ئەسلی مەسەلەکە ئەوەیە کە. کە ئێمە بە خۆمان دەزانین کە ئێمە گرفتمان هەیە لە کوردستان، ئەو کەیسانەی کە تۆمار کراون ئێمە بە خۆمان شایەتیان شایەت حاڵی ئەو کەیسانەین، یانی دەزانین کە ئەو شتانەی کە ڕووی داوە دەستدرێژی کراوەتە سەر ڕۆژنامەنووسان، خەڵک ڕێگەی گیراوە تەعبیر لە بیروڕای خۆی بکات بە شێوەی جیاواز جیاواز، خەڵک هەیە لەسەر ڕای خۆی لەوانەیە ئازار درابێ. جا ئەو حاڵەتانە هەیە ئێمە بۆ دەبێ ئێمە ڕێکخراوە نێودەوڵەتیەکان چاودێرە نێودەوڵەتیەکان تاوانبار بکەین؟ من دەمەوێت باس لە دوو شتی تر بکەم ئەگەر ئیجازە بێ. پێش ئەوەی باس بکەی ئەچینە ناوبڕێک و ئەگەڕێینەوە تەواو بکەین. ئازیزان ناوبڕێک و دەگەڕێینەوە لاتان. جارێکی تر سڵاوتان لێبێ ئازیزان. کاک دانا باست لەوە ئەکرد پێش ناوبڕەکە کە ویست باس لە یاساکانی هەرێمی کوردستان بکەی. بەڵێ ئەو با بڵێین ئەو ڕاپۆرتانەی کە چاودێرانی نێودەوڵەتی نووسیویانە زیاتر پەیوەندیان بە دوو یاساوە هەیە کە لە با بڵێین دەتوانم بڵێم بە باشی جێبەجێ نەکراون یاخود پێشێل کراون، ئەویش یاسای ڕۆژنامەوانییە لەگەڵ یاسای خۆپیشاندان. یاسای ڕۆژنامەوانی کە دەتوانم بڵێم دوو لایەنەیە، بەشێکیان ئەوەیە کە دامودەزگاکانی هەرێم بە تایبەتیش دەزگا ئەمنییەکان و هەروەها لە هەندێ ڕووشەوە ئەوانەی کە پەیوەندیان بە دادگاکانەوە هەیە دەتوانم بڵێم بە شێوەیەکی باش مامەڵەیان لەگەڵ ئەو یاسایە نەکردووە. و هەندێ جاریش لە کاتێکدا ئێمە یاسای تایبەتی خۆمان هەیە دەگەڕێنەوە بۆ یاسایەکی تری کۆنی عێراقی بەو بەپێی ئەو یاسا کۆنانە مامەڵە لەگەڵ ڕۆژنامەنووسان دەکەن یاخود لەگەڵ ڕۆژنامە و گۆڤارەکان دەکەن. بەڕاستی من پێم وایە ئەوە سەرپێچی کردنە لە کاتێکدا ئێمە یاسایەکمان هەیە، یاسایەکی تایبەتمان هەیە بۆ خۆمان و ڕێکخراوە لەگەڵ هەلومەرجی ئێستای کوردستان، ناکرێ ئێمە بگەڕێنەوە بۆ یاسایەک کە 50 ساڵ یاخود 40 ساڵ پێش ئێستا هەبووە لە عێراق کاری پێکراوە. ئێستا دەتوانم بڵێم هەندێک لەو گۆڤار و ڕۆژنامانەی کە با بڵێین بانگ کراون بۆ دادگا یاخود سکاڵایان لەسەر نووسراوە بەپێی یاسا کۆنەکە لەسەریان نووسراوە. ئەگەر من پێم وایە بەپێی ئەو یاسا ڕۆژنامەوانی بایە دەکرا لە جیاتی ئەوەی مەسەلەن داوای داخستنی بکەی یاخود داوای نازانم چی لێ بکەی دەکرا مەسەلەن داوای ڕوونکردنەوەی لێ بکەی سەرەتا. یاخود داوای ڕاستکردنەوەی لێ بکەی ئەگەر هەواڵێکی بە هەڵە بڵاو کردۆتەوە نەوەک تۆ یەکسەر داوای لێ بکەی کاکە بە دای بخەن یاخود ئەمەندە پارە بدەن. بەڵێ شتێکی لەو بابەتە. ئەوەی تر پەیوەندی بە مەسەلەی یاسای خۆپیشاندانەوەیە. یاسای خۆپیشاندانیش دەتوانم بڵێم دوولایەنە پێشێل کراوە هەم لە لایەنی دامودەزگاکانی وڵاتەوە هەم لە لایەن خۆپیشاندەرانەوە. خۆپیشاندەران با بڵێن ئێمە یاسایەکمان هەیە ئێستا یاسایەکە داوای ئەوە دەکات کە مۆڵەت وەربگریت. من هەرچەندە بۆ خۆم دەنگم بەوە نەداوە کە لەگەڵ ئەوە نەبووم کە بە مۆڵەت بێ، بەڵام لەلای منەوە گرنگ نییە، گرنگ ئەوەیە کە شێوازی ئەو مۆڵەت وەرگرتنە چۆنە، ڕێگری لێ دەکرێ یاخود ڕێگری لێ ناکرێ. بە هەر حاڵ ئێمە یاسایەکمان هەیە، من پێم وایە تا ئەو یاسایەمان هەیە دەبێ ئەو یاسایە جێبەجێ بکرێ، دەبێ هەم حکوومەت هەم هاوڵاتیان پێشێلی نەکەن. لە زۆر ڕووەوە لەلایەن دامودەزگاکانی وڵاتەوە پێشێل کراوە لەبەرئەوەی ڕێگری کراوە لەوەی کە خۆپیشاندان بکرێ یاخود کاتێک کە خۆپیشاندان کراوە لەوانەیە بە توندوتیژی مامەڵەیان لەگەڵ خۆپیشاندەران کردووە و لە هەمان کاتیشدا خۆپیشاندەران دەتوانن بڵێن زۆر جار وایە ئەوە هیچ لەوەی کە بەبێ مۆڵەت وەرگیراوە بەڵام توندوتیژی لەلایەن خۆپیشاندەرانیشەوە لەوانەیە دروست بووبێ و هێرشیان کردبێتە سەر بارەگا و یاخود بەردیان هاوێشتبێتە سەر دامودەزگای حکومی وانە. جا من پێم وایە ئەوە لە لایەن هەردوولاوە پێشێل کراوە. یاسای ڕۆژنامەوانیەکەش ئەوەی کە باسم کرد لە لایەن حکوومەتەوە با بڵێین لایەن دامودەزگاکانەوە پێشێل کراوە، بە هەم لە هەمان کاتیشدا لە لایەن ڕۆژنامەنووسانیشەوە پێشێل دەکرێت. بە چی ئەوەکەوە؟ ئەوەی کە سنار خان باسی کرد ئەوان پابەند نین بە ئیتیکی ڕۆژنامەوانی خۆیان. بۆ نموونە زۆر جار هەیە هەواڵێکی نادروست بڵاو دەکرێتەوە سەرچاوەکەی تەواو نییە یانی بەدواداچوونیان بۆ نەکردووە، بێجگە لەوەش ئەم زانیارە لەوانەیە کێشەیەکی سیاسی گەورە دروست بکات، بە دەقیقی بە وریایی مامەڵەی لەگە نەکراوە، تەنیا گومانێک بۆ کراوە بە یانی بە وەکو ئەوەیەکی وەکو فاکتێک بڵاو کراوەتەوە، یانی بەڕاستی من پێم وایە دەبێ هەموو لایەکمان هەست بە بەرپرسیارێتی خۆمان بکەین، ئەوە ڕاستە ئەرکی سەرەکی دامودەزگاکانی حکوومەتە کە سەر و سامانی هاوڵاتیان بپارێزن و هیچ پاساوێکیش نیە بۆ ئەوەی کە پێشێلکاری بەرامبەر بە مافەکانی مرۆڤ بکرێت یانی بەڵام لە هەمان کاتیشدا ئێمە وەکو هاوڵاتیان وەکو ڕۆژنامەنووسان وەکو هەموو چین و توێژەکانی تر لەسەرمانە ئەو یاسایانەی کە ئێمەش دەگرێتەوە هەندێک هەندێک ئیلتیزامات بۆ ئێمەش دادەنێ دەبێ ئێمەش لەلایەن خۆمانەوە ئەو ئیلتیزاماتانە جێبەجێ بکەین. چنار خان، کاک دانا باسی لە یاسای خۆپیشاندەران کرد. باشە ئەمە شایستەی ئەوەیە کە خۆپیشاندەران بە هێز سەرکوت بکرێن و لاببرێن وەکو ئەوەی لە سلێمانی بینیمان کە دوای 62 ڕۆژ هێزێک برایە سلێمانی بۆ ئەوەی ئەو خۆپیشاندانە کۆتایی پێ بهێنرێت. ئەمە جێی ئەوە نییە کە ڕێکخراوە نێودەوڵەتیەکان باسی لێوە بکات؟ من بێگومان لەگەڵ ئەوەم کە هەموو ئەو حەدەسە سیاسیانە کە ڕوودەدەن، ئەو بارودۆخەی کە ئێستا لە کوردستان هاتۆتە کایە و ئێستا تا ڕادەیەک ئارامی بەخۆوە بینیوە، بە شێوازێکی یاسایی و مەدەنیانە مامەڵەی لەگەڵ بکرێ و لەگەڵ هیچ جۆرە سەرکوتکردنێکی سەربازی یان بەکارهێنانی هێز نیم لەگەڵ هیچ لایەنێک، هیچ کەسێک، هیچ تاکێکی کوردستان. لەبەرئەوەی پێم وایە ئەمە دەچێتە چوارچێوەی پێشێلکارییەکان و بۆیەش زۆر جار وایە ئێمە خۆمان کەرستە دەدەینە دەست لایەنێکی بیانی یا ڕێکخراوێک بۆی ڕێگا بە خۆی بدا و ئەو بابەتە وەکو خۆی بڵاو بکاتەوە دنیاشی لێ ئاگەدار بکاتەوە. من پێم وایە ئەمە حەدەسێک بوو ڕووی دا و ڕەنگە کۆمەڵێک ئەسبابی لە پشتە و کۆمەڵێک لایەنی خراپ و لە هەمانکات هەندێک لایەنی ئیجابیشی لێکەوتۆتەوە. لە لایەک لە ڕوویەکدا کە ئەو خۆپیشاندانە کە بەردەوام بوو، بەردەوام دەبووە هۆکاری ئەوەی کە پێکدادان ڕووبدا لە نێوان لایەنی پۆلیس و هاوڵاتیان و خەڵکێک ببێتە قوربانی، لە لایەکی دیکەدا نەهێشتنی ئەگەرچی بەکارهێنانی هێز بوو، بەڵام ئێستا دۆخێکی ئارام جارێکی دی لە سلێمانی هاتووتە کایە و بازاڕ بەگەڕ کەوتیتەوە، ئارامییەک تا ڕادەیەک دەتوانم بڵێم جێگیرییەکی موەقەت دروست بووە، بەڵام جارێکی دی تەئکید دەکەمەوە بەکارهێنانی هێز چارەسەر نییە بۆ بنبڕکردن و چارەسەرکردنی قەیرانێکی سیاسی. ڕەنگە وەکو ئەسپرین بە شکلێکی موەقەت تۆ دەتوانێ ئەو مەسەلەیە کپی بکەی، ڕایبگری، بەڵام ئەمە چارەسەرێکی ڕیشەیی دۆخەکە نییە، بەڵکو دەبێ زۆر بە پەلە هەنگاو بهاویشترێ بۆ ئەوەی کە بە شێوازێکی مەدەنی و دانوستاندن و لێکتر تێگەیشتن چارەسەری ڕیشەیی بۆ ئەو دۆخە بدۆزرێتەوە و جارێکی تر هەل نەدەینە دەست هیچ لایەنێک و ڕێکخراوێک بە پێدانی هەڵەی زۆر گەورەی سیاسی و دروستکردنی پێشێلکاری مافی مرۆڤ ببینە سەبەبی ئەوەی کە ڕێکخراوانێک لەسەرمان بنووسن و. ڕوخساری کورد، دیمەنی کورد کە تا ئێستا بە میللەتێکی مەزڵوم لەسەر دونیا خوێندراوەتەوە، ناسراو بووە، ئەمڕۆکە ببینە میللەتێکی زاڵم، کە من پێم وایە ئەم دوو خوێندنەوەیە بۆ میللەتێک زۆر خەتەرە، تۆ تا ئێستا ژێر چەپۆک بووی و زوڵمت لێ دەکرا، ئەنفال دەکرای، کیمیاباران دەکرای، بە هەموو شێوەک لەناو دەبردرای، قڕ دەکرای، دونیا لەسەر تۆ ئەو ڕێکخراوانە بە جواب دەهاتن، ئەمڕۆکە ئێمە ببینە ئەو میللەتێک کە نەک هەر بەرامبەر خەڵکی دی نایکەین، بەرامبەر خۆمان بێین پێشێلکاری بکەین. من پێم وایە ئەمانە قابیلی چارەسەرکردنن و ئومێد دەکەم کە هەردوو پارتی دەسەڵاتدار، پارتی دیموکراتی کوردستان، یەکێتی نیشتیمانی کوردستان کە دەسەڵاتی یەکەمن دەتوانم بڵێم لە کوردستان هاوکات لەگەڵ لایەنەکانی ئۆپۆزسیۆن و هەموو تاک تاکی کوردستان هاوکار بن لەوەی کە ئەو بارودۆخە چارەسەر بکەین و ئەو ڕوخسارە جوانەی کورد کە هەمیشە ئێمە میللەتێکی بێ گوناح و مەزڵوم بووینە ئەمە بپارێزین. بەڵێ چنار خال باسی لەوە کرد هیومان ڕایتس وۆچیش لە ڕاپۆرتەکەی دوایەمینیا باس لەوە کە ئەڵێ حکومەتی هەرێمی کوردستان بەڵێنی بە سەردەمێکی تازە لە ئازادی بۆ کوردی عێراق دابوو، بەڵام پێدەچێ ئێستا ڕێز لە مافی کورد ناگرێ لە ئازادی ڕادەربڕین. ئەمە لە دەرەوە چۆن ئەخوێنرێتەوە؟ ئایا ئێستە وایە کە ڕوخساری کورد یاخود دەسەڵاتی کوردی لە دەرێ ناشرین بووبێت؟ بڕگەکەی هومان ڕایت وۆچ تۆزێ لەوە توندترە کە جەنابت خوێنەوە، چونکە بەراوردیەکە ئەڵێم ئەو باشتر نییە لە ڕژێمی پێشوو. بەڵێ ئەوەشی تێ وایە. باشتر نییە لە ڕژێمی پێشوو. من زۆر بێتاقەت بووم کاتێ خوێنمەوە کە ئێمەی کورد پاش نزیکەی 90 ساڵ لە خەباتمان بە دروستبوونی وڵاتی عێراقەوە چەوساوەین، کارمان کردووە بۆ مافی مرۆڤ، بۆ مافی تاک، بۆ مافی ڕادەربڕین. ئێستا ڕێکخراوێکی نێودەوڵەتی کە هیچ بەرژەوەندییەکی نییە و لەبەر ئێران و تورکیا و سوریا نییە، بەڵکو لەبەر پێشێلییەکان کە دیوێتی دەبینێ، ئێستا دەڵێ ئەو بەڵێنانەی کە دەسەڵاتدارانی کورد یایان بە تاکی کورد، لەو بەڵێنانە باشتر نەبووە کە ڕژێمی پێشوو کردوێتی. ئەمە گەر جوان بیخوێنیتەوە دیراسەی بکەیت زۆر مایەی خەفەتە. ئێمە بگەینە ئاستێک ڕێکخراوە نێودەوڵەتیەکان بەراوردمان کرد لەگەڵ ڕژێمێک وەکو سەدام. زۆر مایەی خەفەتە. لەبەرئەوە ئێمە ئێستا وەکو کاک داوێت لە بێ ئەم ڕاپۆرتانە هاتوون ئەلارمن. ئەلارمن بۆ یەکێتی نیشتیمانی کوردستان، بۆ پارتی دیموکراتی کوردستان، بۆ ئۆپۆزیسون، بۆ ڕێکخراوەکانی کۆمەڵگای مەدەنی، بۆ تاکی کورد کە ئێمە نەدەبوایە بگەینە ئەم ئاستە، ئێستەش کە گەیوین دەبێت چاکی کەینەوە. من خۆم لە ئەوروپام و زۆر لە ڕێکخراوی وڵاتانی جیهان ئەبینم، ڕێکخرا ئەحزابی ئەوروپیە دەینم، سەرۆکی خۆم پێش دوو هەفتە سەرۆکی حزبم دیوە کە 30 دانە ساڵە خەباتی کردوە دایم لە بەرەی ئێمەیا بووە. دایم لە بەرەی ئێمەیا بووە دژی چەوسێنەرانی تورکیا و ئێران و سوریا و عێراق، ئێستا بەرەکەی گواڵیۆزەوە دژی ئێمە قسەیەکا ئەڵێ ئێوە دیموکراتەکانی دوێنێ چەوسێنەری ئەمڕۆن واتان کردووە واتان وە کردووە. لەبەرئەوە ئێمە کە ئەم ڕاپۆرتانە دەخوێنینەوە قەت وای لە لەوانەیە وردەکاریەکی غەڵەتی تیا بێ بەڵام شێوە گشتیەکەی چیە؟ بۆ نمونە ڕێی خۆپیشاندان نەدرا لە پاش 60 ڕۆژ لە سلێمانی، بۆ نەدرێ؟ مافێکی جیهانیە. وازیان لێ بێنێ ئەو خەڵکە لە بەر دەرکی سەرا لە سەرای ئازادیە خۆپیشاندانی خۆیان کرد بە ئازادی، کەی بە بە شێوەیەکی توندوتیژی کردیان ئەو کەسەی کردی بیگرە. بەڵام بۆ ئیدی لە شاری هەولێری پایتەخت بۆ نایەڵی خەڵکی خۆپیشاندان کە؟ با خۆپیشاندان بکا پێ بە ئازادی لە پارکی شارە لە هەر شوێنێکە ڕای خۆی دەربرێتەوە بۆ ئەیگری بۆ ئەشکەنجەیەی بۆ بۆ قەدەغەیەکەی ئەمانە دەبێ ئێمە سوودی وەرگرین من پێم وایە سوودی هەیە بۆ یەکێتی نیشتمانی کوردستان بۆ پارتی دیموکراتی کوردستان بۆ ئۆپۆزیسیۆن بۆ تاکی کورد بۆ گشت کۆمەڵگای کوردی گەر ئێمە ڕێ بدەین ڕێ بدەین بەڵام داواکاریش بین و مەرجیش دانێین کە نابێ خەڵق بە هیچ شێوەیەک توندوتیژی بەکاربێنێت. ئەوەی توندوتیژی بەکارهێنا لە کوردستانیش بدرێتە دادگا، چۆن لە نیویۆرک و لە ئامستردام و لە ستۆکهۆڵمیش ئەدرێتە دادگا گەر یەکێ توندوتیژی کرد و چوو ئۆتۆمبێلێکی شکان یاخود دوکانێکی بەریا بەردان. ئێمە دەبێ هاوکات هەم بۆ خۆپیشاندەر چوارچێوەیەک دانێین، هەم بۆ بەدەسەڵات، بەڵام ئەوەشمان لەفکر نەچێت لە وڵاتانی ئێمەدا ئەرکی سەرەکی لەسەر شانی دەوڵەتە. لەسەر شانی هەرێمە، لەسەر شانی حوکمی حزبی دەسەڵاتدارە، لەبەرئەوەی تۆ ناتوانی لە هەمان کاتا مەسئولیات بخەیتە سەر هەمووی. کێ دەسەڵاتدارە؟ ئێمە کە چین بۆ کە چین بۆ تورکیا ڕەخنە لە دەسەڵاتداری تورکی دەگرین، هەرچەندە حیزبێکی تورکی فاشی هەیە کە زۆر خراپترە لەم ئیسلامیانە، بەڵام ئەوە قەت ڕەخنەیان لێ ناگرین لەبەرئەوەی لە دەسەڵاتا نین. ئەوەی کە تەمسیلی پۆلیسی تورکی و عەسکەری تورکی ئەکا ئەمڕۆ دەسەڵاتدارانە، لەبەرئەوەی ڕەخنەی خۆمان موەجەهی دەسەڵاتدارەکەن. کە ئەچین بۆ فەلەستین مەوەجەهی حزبی حاکمی ئەکەین، گەر یەمینیەکان بین مەوەجەهی یەمینیەکان ئەکەین، مەوەجەهی سوسیال دیموکراتەکەی ناکەین. لەبەرئەوە ئێمە لەوەوە دەبێ بیبینین. ئەم ڕاپۆرتانە نابێ ئێمە وا بیخوێنینەوە کە ئەمانە لایەنگری یەکگرتوون یاخود کۆمەڵن یاخود گۆڕان یاخود. ئەم ڕاپۆرتانە لەوە بین کە هەموو ئەم ڕاپۆرتانە دەسەڵاتدار دایم بۆ دەسەڵاتداری ئەنووسن، دەڵێن ئێوە دەسەڵاتتان بەدەستەوە، ئێوە خۆپیشاندانتان قەدەغە کردووە. ڕاپۆرتەکەی هیومن ڕایتس بە باسی لە حادیسەیەک ئەکات ئەوەی ئەحمەد میرە. پێت وا نییە ئەمەیان خەتەرناکتر بێت، ئەمەی کە وەزیرێک، وەزیری پێشمەرگە لە حکومەتێک تەهدیدی کوشتنی سەحەفییەک بکا، وەک لەوەی کە لەسەر شەقام یەکێک تووشی یانی ئینتیهاکێک بێتەوە، تووشی پێشێلکارییەک بێتەوە. هەتا ئێستا سەرۆکی حکومەتیش هیچی نەکردووە، بەپێی ڕاپۆرتەکە کە ئەحمەد میرە بە سەرۆکی حکومەتیشی وتووە و ئاگاداری کردووەتەوە لەوە. ڕاستیەکەی من پێم وایە یانێ لە کابینەیەکی حکوومەتدا ئەگەر ئەندامێکی ئەو کابینەیە بەو شێوەیە کە جەنابی وەزیری پێشمەرگە باستان کرد قسەی کردووە و هەڕەشەی کردووە ئەگەر ئەم هەڕەشانە و ئەو با بڵێین بە بەڵگەوە ئەگەر ڕاست و دروست بن من پێم وایە ئەم شتانە دەبێ لە ڕێی یاساوە معالەجە بکرێ دەبێ لێپرسینەوەی لێپرسینەوە و لێکۆڵینەوە لەو کەیسە بکرێت. بەڵام ئەگەر ڕاست بێتن من پێم وایە سەرۆکی حکوومەت پێویستە ئیجرائاتی پێویست وەربگرێت لەو بارەوە بۆ ئەوەی یانی شەرعیەتی کابینەکەی نەکەوێتە ژێر پرسیارەوە. ئەوە هیچ گومانی تێدا نییە. من پێم وایە دەبێت لە ڕێی یاساوە معالەجە بکرێت ئەگەر بە دۆکومێنت و بە هەر شتێک هەبێت. ئێمە ناکرێت یانی بەو شێوەیە یانی بەو شێوە عەلەنیە بەو شێوە ئاشکرایە یانی هەڕەشە و توند و تیژی بەکار بێنین بەرامبەر بە هاوڵاتیان بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەوە تا ئەو پەڕی دەتوانم بڵێم ئەو کابینەیە لەکەدار دەکات جا بۆیە ئەرکی سەرەکی بەڕێز سەرۆکی ئەنجومەنی وەزیران ئەوەیە کە بەڕاستی بە جدی متابعەی ئەو کەیسە بکات و لێکۆڵینەوە بکات مەسەلەیەکی تر هەیە کە من دەمەوێت بەڕاستی ئەوە بکەم ڕاستی بکەمەوە من بەڕاستی شایەتی هەڵوێستی پارتی ژینگە و پارتی چەپی سویدیم. ئەوانە بەڕاستی مەشهورن بەوەی کە بە مناسەبە و بێ مناسەبە پشتیوانی کورد دەکەن. یانی زۆر جار وەیە لەوانەیە لە زۆر لە خۆمان زیاتر پشتیوانی ئێمەیان کردبێت. جا بەڕاستی من هەر ویستمەوە ئەم مەسەلەیە بکەمەوە. شتێکی تر هەیە دیسان دەمەوێ بۆی بگەڕێمەوە ئەوەیە کە پێم وایە هێشتا درەنگ نییە، کات بەسەر نەچووە بۆ ئەوەی ئێمە بتوانین سوود لەو ڕاپۆرتانە ببینین و هەروەها با بڵێین سومعەی هەرێم ئەوەی کە ئێستا لە ڕێی ئەو ڕاپۆرتانەوە ئێمە پێمان وایە لەکەدار بووە، پێم وایە پێم وایە نابێ ئێمە بەو شێوەیە تەمەشای بکەین، بەڵکو دەبێ وەکو با بڵێین وەکو زەنگ زەنگێک تەمەشا بکەین، ئاگادارکردنەوەیەک تەمەشای بکەین و ئەو ڕاسپاردە و ئەو ئەوانەی با بڵێین تێبینیانەی کە هەیانە وەریان بگرین و وا بکەین ئیستفادەی لێ بکەین بۆ ئەوەی سومعەی ڕاستەقینەی خۆمان ئەوەی کە با بڵێین دەتوانم بڵێم ئەگەر بیگەڕێینەوە بۆ تاریخ لە لە 2004 چوارەوە دەتوانم بڵێم دوای ڕووخانی سەدامەوە تێڕوانینی چاودێرانی نێودەوڵەتی لەسەر هەرێمی کوردستان تۆزێک گۆڕاوە. لە پێش ئەو تاریخە دەتوانم بڵێم زۆر بە شێوەیەکی پۆزەتیڤ باسی ئەو وەزعەیان دەکرد، باسی ئەزموونی هەرێمی کوردستانیان دەکرد، باسی مافی وەزعی مافی مرۆڤیان دەکرد، ئەگەرچی لەوانەشە ئەو کاتیش هەندێک چاوپۆشیان کردبێ لەسەر وەزعەکە، بەڵام دەتوانم بڵێم لە دوای 2004 ەوە کەمتر یانی چاوپۆشی ناکەن و تێڕوانینەکانیان بەڕاستی گۆڕاوە بە شێوەیەکی ڕەخنە زۆر زیاتر ڕەخنەگرانە تەمەشای هەرێمی کوردستان دەکەن، لەبەرئەوەی ئەگەر تەمەشای حادیسەکان بکەین، ڕووداوەکانی هەرێمی کوردستانیش بکەین، پێشێلکارییەکان بەڕاستی زیاد بوون، ئەوەتا دەتوانم بڵێم لە ماوەیەکی کەمدا پەیامنێرانی بێ سنوور بۆ نموونە لەو چەند مانگەی دواییدا 200 پێشێلکارییان تۆمار کردووە، بێجگە لەوانە سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان ئەوانیش کۆمەڵێ پێشێلکارییان تۆمار کردووە، ئەوە بێجگە لەوەی کە ئێمە بۆ خۆمان شایەتحاڵی ئەوە بووین. من پێم وایە ئێمە دەتوانین سوود لەو ڕاپۆرتانە وەربگرین، دەتوانین سومعەی هەرێم دیسان. باش بکەینەوە لە بۆ دەرەوە خۆمان، ئەویش لە ڕێی چی؟ لە ڕێی ئەوەی بەڕاستی گەورەترین موشکیلەی ئێمە ئەوەیە سەروەری یاسا لە کوردستان لە ئاستێکی زۆر نزمدایە، ئێمە دەبێ وا بکەین کە یاساکان، ئەو یاسایانەی کە هەمانە، ئەو پەیمانە نێودەوڵەتیانەی کە هەیە بە فعلی لە کوردستان لە دامودەزگاکان ببێت بە کولتوورێک و ئیشی لەسەر بکرێت، نەوەک تەنیا کاتێک کە ئێمە پێویستمان بە یاسایە لە قازانجی خۆماندایە بڵێین با یاسا تەتبیق بکرێ، لە کاتێکیش ئەگەر لە قازانجی خۆمان نەبوو بڵێن بیانووی بۆ بدۆزینەوە بڵێن وەڵا ئەوە وەزعەکە وایە، ئەوە خەتای ئێمە نییە، ئەوە لە تواناماندا نییە. بەڕاستی ئەوانە ئەو بیانوانە ناتوانین ئێمە یانی ئەگەر ئێمە بە خۆشمان وەری بگرین چاودێرانی نێودەوڵەتی ناتوانن وەری بگرن. جا بۆیە بەڕاستی ناکرێ هیچ بیانووک بکەینە پاس پاساو بۆ ئەوەی کە پێشێلکاری بەرامبەر بە مافەکانی مرۆڤ بکرێ. چنار خان، حیزبەکەی جەنابت داوایەکی مەحکەمەی لەسەر لیڤین بەرز کردۆتەوە کە داوای 864 هەزار دۆلار ئەکات لە موچەلێ. یەعنی بۆچی ئەم مەبلەغە زۆرە؟ یەعنی مەبەستی ئەوەیە کە بیەوێت ئەم گۆڤارە دابخرێت ئیتر ئیش نەکا لە هەرێمی کردستان، ئەمەش شێوەیەکی کە نییە لە پێشێلکاری مافی مرۆڤ. سروە خان بەس ئیجازەم بدە یەک تەعلیق لەسەر ئەو دەقەی کە خوێندتەوە هیومان ڕایتس وۆچ نازانم کامیان لەسەر ئەوەی کە گوایە بەداخەوە یانی دەیەوێ هەرێمی کوردستان بشوبهێنێتە ئەو نیزامەی کە لێرە هەیە بەوەی کە لە نیزامی پێشووی بەعس یا وەکو ئەوین. من پێم وایە لەوەدایە کە زۆر جار وەیە سیاسەتمەدار و دەسەڵاتداری کورد زۆر ناڕەحەت دەبن کە موبالەغەیەکی زۆر دەکرێ لە هەندێک لەو دەقانەی کە دەنووسرێ. بۆ نموونە من پێم وایە کفرە ئەگەر بیانەوێ هەرێمی کوردستان بشوبهێنن بە نیزامی بەعس لەوەیدا کە نیزامێک بوو بە چەندین جۆری تاوانی جینۆسایدی دەرحەق بە میللەتی خۆی ئەنجام داوە. تۆ میللەتێکی لە کاتێکدا هەرێمی کوردستان هەرچەندە من ناڵێم 100% ئێمە بنەماکانی مافی مرۆڤمان ڕەچاو کردووە، دیموکراسیەت لێرە گەیشتۆتە قیممە و زۆر بە کاملییە، بەڵام من دەتوانم ئەوە بڵێم کە زۆر لە بنەماکانی دێموکراسیش لەو وڵاتە خەریکە نموو دەکا، گەشە دەکا و موراعات دەکرێ، ڕەچاو دەکرێ لە هەڵبژاردنە، لە مشارەکەی حیزبییە، لە ئازادی ڕادەربڕینە بە شێوازێک لە شێوازەکان ئەگەر کاملیش نەبێ. یەنی هەموو ئەو بنەمایانە هەن، بۆیە ناکرێ قەت لەوەدا ئێمە بەڕاستی جێگای ڕەخنەگرتنن ئەوان کە ئەوان بیانەوێ ئێمە دەقاودەق وەکوو نیزامی بەعس هاوشێوە بکرێین. بەڵێ ئەوەی یەکێک لەسەر ئەوەی فانیلەیەکی لەبەر کردبێ گیرابێ و ئەشکەنجە درابێ خۆ پێم وابێ ڕژێمی بەعسیش شتێکی لەو بابەتە. ئەمە ئەمە هەوڵێک یا بەرنامەیەکی سیستماتیک نییە نیزام داینابێ لەناو هەر ئەو حیزبەکانی دەسەڵات و تەنانەت لەناو خودی حکوومەتیشا تێڕوانینەکان زۆر جیاوازن بۆ مامەڵەکردن لەگەڵ قەزیەی مافی مرۆڤ. ڕەنگە کەسێک هەبێ زۆر کراوە بێ پێی وابێ نابێ بە هیچ شێوەیەک، کەسێکی تر هەبێ یانیش ئەوە دەوەستێتە سەر مەزاجیەتی کەسەکان لە مامەڵەکردن لەگەڵ ئەو قەزیانە، ئەگەر نا عام نییە و بەرنامەش نییە سیستماتیک نییە بەڵام بەعس بە سیستم بە بەرنامە ئەوەی دەکاتەوە. ئەی بۆ خۆپێشاندان یانی ڕەت کرایەوە لە هەولێر نەهێشترا هیچ خۆپێشاندانێک بکرێت؟ ڕەت نەکرایتەوە و وەزیری ناوخۆ هاتە پەڕلەمان قسەی لەسەر ئەوە کرد گوتی ئەو لایەنانەی دەیانویست خۆپیشاندان بکەن و هاتن پێویستە بەپێی ئەو یاسایەی کە دەرچووە دەبێ کۆمەڵێک ئیجرائات جێبەجێ بکەن، بچن شاهێدی بن ناونووس بکەن، بڵێن ئێمە بەرپرسیاریەتی وەردەگرین، ژمارەکە دەبێ ئەوەندە کەسە بێ، ئەوەندە کەسە ئامادە نەبووە بەرپرساریەتی خۆی لە ئەستۆ بگرێ بۆی خۆپیشاندان بکرێ، کەواتە ناتوانێ تەحەمولی نەتائیجی ئەو خۆپیشاندانەش بکا. بەهەرحاڵ ئەگەر ئەوەش موبالەغەی تێدا بێ، بەڵام من لەگەڵ ئەوە نیمە ڕێگری لە خۆپیشاندان بکرێ، لەگەڵ ئەوەمە کە زەمینەیەکی زۆر لەبار هەبێ بۆی خەڵک ڕای خۆی دەرببڕێ. ئەوە بەو مانایە نییە کە حەتتا ئەگەر بە شکلێکی موەقەت ئەمڕۆکە لە زەرفێکی دیاریکراو ڕێگە نەدراوە خۆپیشاندانیش بکرێ، بەڵام سروە خان لە بیر نەکەین لە کوردستان هەمیشە خۆپیشاندان کراوە. ئەمە ئەمەش ئەوە حەدەسێکی زۆر ناتەبیعییە بەداخەوە لە کوردستان دروست بووە کە قسە دەکرێت لەسەر ئەوەی خۆپیشاندان دوای دانانی یاساکە ڕێگری لە من خۆم یەکێک لەو کەسانە بوویمە لە چەندین حەدەسی قەومی لە چەندین حەدەسی دیکە چ لە ڕێگای ڕێکخراوەکانی قوتابیان چ وەکوو کەسێکی هاوڵاتی چ وەکو مامۆستایەکی زانکۆ بەشداریم لە خۆپیشاندان کردووە لەو شارە کە بە ملیۆنەها خەڵک هاتووتە سەر شەقام، ئەوە نییە قەت خۆپیشاندان لەو شارە نەکرابێ، بەڵام ئەوەی ئەمڕۆ حەدەسێکی ناتەبیعییە. جا بێمە سەر ئەوەی تر، تەبعەن ئەوەی باسی دەکەی ئەوەی لڤین، من پێت دەڵێم کاک دانا باسی ئەوەی کرد کە نابێ بگەڕێیەوە بۆ یاسای یاسایەکی عێراقی کۆن، دەبێ ئەو یاسایە پابەند بین پێی لە مامەڵەکردن لەگەڵ پێشێلکارییەکانی میدیایی. من دەڵێم ئایا هیچ ڕێگرییەکی یاسایی هەیە لەوەی کە تۆ نەگەڕێوە بۆ ئەو قانوونە و ئیلا دەبێ ئەو قانوونە ڕەچاو بکەی؟ ئەگەر ڕێگرییەکی قانوونی هەیە، بەڵێ بێگومان ئەوە پێشێلکارییە، دەبێ بەپێی یاسای ڕۆژنامەوانیی کوردستان مامەڵە بکات. بەڵام ئەگەر ڕێگرییەکی یاسایی نییە، پێم وایە محامی، پارێزەر، ئازادە چ یاسایەک ئیستیعانەی پێ دەکا بۆی دەعوا لەسەر کەسێک تۆمار بکات. دوایی ئەو ئەو مەسەلەی پارتی دیموکراتی کوردستان تەبەنای کردووە یا وا داوای یاسایی لەسەر لڤین تۆمار کردووە، هیچ ئەوەکی خەرقی قانونی نەکردیە بە یاسا چۆتە بەر دەم دادگا دەڵێ تۆ ئیتیهامم دەکەی بە شتێکی زۆر گەورە بە جەریمەیەک تۆش وەرە لە مەحکەمە بە محامی خۆت ئیسپاتی بکە کە وانیە ئەگەر حەقی ئەوەم هەیە تەنانەت ئیعتیزاریشت لۆ بینمەوە و غەرامەکەشت دەدەم ئەگەریش ئیسپات بوو کە تۆ وات کردیە و ئیتیهامم دەکەی ئێ خۆ دەبێ باجەکەی بدا جا باجەکەی ئەوەیە ئەوە مەسەلەکە پارە نیە ئەسڵەن مەسەلەکە پارە نیە و پارتی دیموکراتی کوردستان خۆ قەرار نیە لەسەر ئەو تەمویلە بژی بەڵکو مەبەستەکە زیاتر ئەوەیە کە ئەو کەسانەی کە پێشێلکاری دەکا و ئیتیهامی تۆ دەکا شەخسییەن تۆ دزی تۆ تاوانباری تۆ وای ڕاستی ئەمە کەمکردنە لە کەرامەت و شەخسییەت و ئەخلاقی هەموو ئینسانەکان تۆ دەزانی تێکەڵکردنی مەسەلەکان بە بە شکلێکی عام زۆر خەتەرە تۆ زۆر ئازادی لەوەی بڵێی فلانە کەس دزە. بەس قەت ئازاد نی لەوەی ئۆرگانێک کە من و تۆ و هەموومان ئەندامین بڵێ هەموو ئەوانە تاوانبارن. بۆیە ئەوان دەبێ زۆر حەزەر بکەن. ڕۆژنامەنووسان دەبێ مامەڵە کردن لەگەڵ حەدەس زۆر موراعاتی چوارچێوە ئەخلاقییەکان بکەن. ئەو کاتە من پێم وایە ئەو مەسائیلانەش ڕوو نادەن. کاک جەبار ویستت تەعلیقێک لەسەر قسەکانی چنار خان بدەی؟ قسەکانی چنار خان من پێم وایە لە هەندێ شتا هەڵەیە. ئەم پێشێلیانەی کە دەکرێت لە کوردستان مزاجی خەڵکی نییە، مزاجی هەندێک کەس نییە، سیستماتیکە. لەبەرئەوەی خۆپیشاندان بە سیستماتیک ڕێی پێنەدراوە لە هەولێر و بە سیستماتیک وەستێنرا لە سلێمانی. من خۆمان قسەمان لەگەڵ سەرۆکی وەزیران کردووە، بەرپرسی پەیوەندییەکانی دەرەوە کردووە، لەگەڵ لیژنەیەکی شەش پێنج شەش ئەندامی پەرلەمان کە پێکهاتبوو لە پارتی دیموکراتی کوردستان و یەکێتی نیشتیمانی کوردستان قسە کردووە، وەزیری ناوخۆ قسە کردووە. ئەمە ئێستا قابیلی ئەوە نییە بڵێی وا نییە. زۆربەیان ئەڵێن بەڵێ مەمنوعمان کردووە، قەدەغەمان کردووە. ئێستا ئەمە لەوە نییە بڵێی قەدەغە نەکراوە وان ئیمزایان نەکردووە. ئێستا پاساوەکەی پاساوێکی ترە، لەوانەیە کوشتاری لێ ببێتەوە ئەڵێن، لەوانەیە خەڵک برینان بێتێ، ئەمە حوکمڕانەکانی کوردستان بە ئێمەیان وا وتووە، ئینکاریان لەوە نەکردووە کە ڕێیان لێ گرتووە، لەبەرئەوە من پێم ناخۆشە گەر چنار خان لێرە ئینکاری لێ بکا کە ڕێی لێ گیرا، چونکە حوکمڕانەکان خۆیان دەوڵەت خۆی کە ئێمە وەکو شاند هاتووین ئینکاری لێ نەکردووە کە ڕێی لێ گرتووە. لەبەرئەوە جوان نییە با بڵێین ئێمە ئێستا بڵێین وا نییە. لە سلێمانی با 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 تەواو بێ خوشکە چنار گیان با تەواو بێ. لە سلێمانی کەسێک نەهاتووەتە سەرای ئازادی و مەجموعەیە خەڵک دەرکا. لەشکرێکی هەزار 10,000 کەسی هاتووەتە ناو شاری سلێمانی و خۆپیشاندانەکانی وەستاندووە. مەزاجی خەڵکی نییە. ئەمە سیاسەتێکی گشتی بووە کە سیاسەتێکی هەڵەیە، ئێمە دەبێ و ئەمەیە وای کردووە کە ئەم ڕێکخراوانە ئێستا بمان شوبهێنن کە بە ڕژێمی سەدام کە من زۆرم پێ ناخۆشە. بە کورتی چنار خان بۆچی ئەو سیستمە بە ڕێ پێ ڕەوە کرا لە کوردستان؟ من بۆیە دەڵێم ئەوەی کە کاک جەبار باسی دەکا قەدەغە، خۆپیشاندان لەم وڵاتە قەدەغە نەکراوە، ڕەنگە لە حەدەسێک لە زەرفێکی دیاریکراودا زیاتر توندیان کردووە لەوەی کە یانی پێداگیریان کردووە لەوەی کە هەلەکە تەسکتر بکەنەوە، لەبەرئەوەی هەر لەگەڵ ڕوودانی ئەو حەدەسە سیاسیە چەند هەفتەیەک پاشی لە هەولێر جۆرێک لە خۆپیشاندان لەلایەن قوتابیانی قۆناغی شەشەم ئەنجامدرا، چوونە بەر دەرگەی وەزارەتی تەربیە، هاتنە لای پەڕلەمان، لەبەرئەوەی پشتگیریان هەبوو لەوەی کە داوایان کردبوو هەموویان داخیلی ئەوە ببن، بەکەلۆریە ببن. من پێم وایە هاتن و داواکەی خۆشیان تەقدیم کرد و هیچ کێشەیەک نەبوو. بەڵام لەو حەدەسە سیاسیە بەڵێ حەساسیەتێک دروست بووە و کێشەیەک دروست بووە و لەوەشدا من لەگەڵی نیم، من لەگەڵی نیم، بەڵام ئەوە پاساوی وەزیری ناوخۆ بوو لە پەڕلەمان، منیش بە شێوەیەکی ڕەسمی مامەڵە لەگەڵ ئەوە دەکەم. چنار خان کاتم نەماوە با یەک دەقە کاک دانا بۆچی بووە بە سیستیماتیک ئەم قەدەغە کردنە ئەگەر جوابێک؟ زۆر بە ئاسانی ئەگەر جوابت بدەمەوە دەتوانم بڵێم لەبۆ ئەوەیە کە ئیجرائاتێکی ئەمنیە. بەر لەوەش ئەوە یانی ئەو ئەرگومەنتەی خۆم تەواو کەم دەمەوێ ئەوە بڵێم کە لە یەکێک لە بەندەکانی جاڕنامەی مافی مرۆڤ هاتووە دەڵێ نابێ ڕێگری لە کۆبوونەوە و گردبوونەوەی جەماوەری یاخود ئازادی ڕادەربڕین بکرێ هەتا ئەگەر. ئەو کۆبوونەوەیە کاریگەری بۆ سەر با بڵێین دەسەڵاتیش هەبێت. کاریگەری بۆ سەر دەسەڵات یانی یانی بە شێوەیەکی نێگاتیڤ تەئسیریش لەوە بکاتن. من پێم وایە ئەوەی کە ئێستا لە هەرێمی کوردستان ڕوودەدات ئەوەیە پێشە یانی پابەند نەبوونە یەک ڕێک بەو بەندەی جاڕنامەی مافی مرۆڤ واتە دەسەڵات لە هەرێمی کوردستان دەیەوێت نایەوێت یانی بە هیچ شێوەیەک گردبوونەوە جەماوەریەکان کاریگەری سلبیان هەبێت لەسەر دەسەڵات. یانی بەو شێوەیە دەتوانم باسی بکەم ئەگەر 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 ئیجازە بێت یانی پێمان دەبێ ئێمە هەموومان پێمان خۆش بێ ئەگەر لە ڕێی یاساییەوە یانی ڕێگای یاسایی بگرینە بەر بۆ یەکلایی کردنەوەی کێشەکانمان بەڵام پرسیارەکەش لێرەوەدا لێرەدا ئەوەیە ئایا تا چەند با بڵێین یاسا بە شێوەیەکی سەربەخۆ و بە شێوەی یانی بە سەروەریانە کارەکانی خۆی دەکات ئایا تا چەند ئەوانە دەتوانن بە شێوەیەکی عادلانە و بەبێ با بڵێین بەبێ لایەنیانە مەسەلەکان یەکلا بکەنەوە. ئەوەی کە با بڵێین سکاڵای پارتی دیموکراتی کوردستان من پێم وایە بە ڕێگای یاسایی خۆیدا ئێستا کە دەڕوا زۆر ئاساییە، بەڵام گرنگ ئەوەیە گرنگ ئەوەیە دادگا تا چەند بێلایەنانە ئەو کەیسە یەکلا دەکاتەوە، ئەوە ئەسڵی مەسەلەکەیە. زۆر سوپاس سوپاس بۆ ئامادەبوونتان ئازیزان زۆر سوپاس و تا گفتوگۆیەکی دیکە خواتان لەگەڵ.